دادگای تاوانی یەکی هەولێر بڕیاری بێتاوانی بۆ ئەو کەسانە دەرکرد کە بە تۆمەتی دەستدرێژی کردنە سەر کچە 7 ساڵانەکە دەستگیر کرابوون و دواتریش ئازادکران. بڕیارەکەی دادگای هەولێر پاش ئەوە هاتووە کە ئەو کەسانەی شاهێدیان دابوو کە دەستدرێژی کراوەتە سەر ئەم کچە 7 ساڵانە وتەکانی پێشوویان گۆڕیوە. باوچی کچەکەش دەڵێت لەژێر هەڕەشە و فشار و گوشاری جۆرە و جۆردا ئەو شاهێدانە ناچار کراون تا شاهێدیدانەکەیان لە بەرژەوەندی تۆمەتباران بگۆڕن. هەڕەشان لە دکتۆر و لە مامۆستا و مامۆستا و مدیری مەکتەبی هادی فادی لە سەواندا شاهێدی لە سەواندا وانە و تاوانیان ئەنجامدایە. چەندین جار هەر وزارە و تاوانیان لەو مەسونەرەی وێنری حەفت تاوانیان ئەنجامدا. خۆر بەزەوەکان کە کوی منیچیان قەشمەریان پێدەکردم لە مەرکەزی ئەوانش قەشمەریان پێکردن بەو خزم و کەسی داچی بابی ئەو نەفەرانە ئەوانش بەڕاستی لە مەرکەزی ڕۆشتن و بەس ئەمن ئەوەم نەکرد. ئێستاش چەندی تۆمەتیان لۆمە دروست کردیا ئەمنیان چەند ڕۆژە گرتی ئێستاش بەتەمانە چەندی تۆمەتیان لۆمە دروست کردیا چونکە هەم بەخۆیتان تاوانبارن ئەو جەماعەتی فەسادسیانە هەم ئەوەشن قانونشان لە مستا عەمیدی شورتانە حەقیدی شورتانە ناوی شابینی درێن وڵات و ناوزڕاندن چەند تۆمەتیان لۆمە دروست کردیا چەند داوان لە سەمنووسی بەنا ناوزڕاندن ئەوانە بەڕاستی دەستڕۆشتوونە هەرچی برێ پێیان دەکرێ حکوومەتن قانون هەرچی برێ هەموو لە مستە خۆیتان نازانم ئێستا چێ محکمە محکمە لە مست چێ غێر لە مست حکوومەتە ئەوانە محکمەش کۆنترۆڵ کای محکمەش عادیوانە یعنی بەخوانە هەموو شتەکەن. پارێزەری دۆسیەکەش دەڵێت تەنها یەک جار وتە لە شاهێد حاڵەکان وەردەگیرێت، بەڵام لەم دۆسیەدا دووبارە وتە لە شاهێدەکان وەرگیراوەتەوە. ئەوانیش پێچەوانەی یەکەم شاهێدیدانیان قسەیان کردووە. ئەو تاوانە وجودی هەیە لەبەر چی دەرێن وجودی هەیە لە راپۆرتی پزیشکی تۆبعەدلی دەڵێتن لیواتە ئەنجام دراوە لەگەر منداڵی نائاکام کەواتە کردارەکە هەیە بەڵام تاوانبارەکان بزرن بکەرەکان بزرن ئایا ئەو بکەران چۆن دەدۆزێتەوە کە دادگا ینی لێ یەقینە کە ئەو تاوانە هەیە کە لە یەقینە ئەو تاوانە هەیە چۆن دادخست ینی کە چۆن کرداری ڕووبەڕووبوونەوە و ناساندن ئەنجام نەدا لەو حاڵەتی ئەگەر هاتو کرداری ڕووبەڕوو و ناساندن ئەنجام بدرا باە دڵنیا دادگا دەیتوانی ئاراستەکەی بگۆڕی ینی بۆ حاڵەتی خۆزگە دادگا بڕیاری خۆی ڕانەگەیاند باە دەبوو دادگا داوای ڕووبەڕووبوونەوە و ناساندنی تاوان لێکرا و تۆمەتباران بکە. بڕیارەکەی دادگای هەولێر بە ئازادکردنی ئەو تۆمەتبارانە لە کاتێکدایە کە پشکنینی پزیشکی سەلماندویەتی ئەم کچە تەمەن 7 ساڵە دەستدرێژی کراوەتە سەر. تەنانەت وەک پارێزەری دۆسیەکە دەڵێت کچەکە خۆی تاوانبارەکان دەناسێتەوە، بەڵام دادگا بێباکانە بڕیاری بێتاوانی بۆ ئەو چەند کەسە دەرکردووە کە لە ماوەی ڕابردوودا کە چەندین هەوڵ بۆ بەلاڕێدابردنی دۆسیەکە هەبووە. تەنانەت تۆمەتبارەکان ئازاد کرابوون تا ئەوەی لەژێر فشارێکی بەرفراوانی جەماوەری لە تۆڕە کۆمەڵایەتەکان دووبارە دەستگیر کرانەوە. چاوەڕێژ دەکرێت بڕیاری ئازادکردنی ئەو کەسانە جارێکی تر شەپۆلێکی ناڕەزایی بەرفراوان بەدوای خۆی دابهێنێت لەبەر ئەوەی دەستدرێژی کردنە سەر کچێکی 7 ساڵان شیرازەی کۆمەڵایەتی خستۆتە بەردەم مەترسێکی گەورە و ترسناک. ئیدریس محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.